خوشی استانی کانال سلیمانی سلطان لیبرد خوش حال من رفیقی تیکا لبرنامه یاری سلیمانی لکل تندم لبرنامه امر وندات و رکمان جوازه میان کنم باز لگرینگی سوشیال میڈیا کن باز لباب تان کن کل سوشیال میڈیا لیست دا میندی کی زوری هیا امر دو میانم هیا که کی کن برایز بالن صالحه ک سرکی رخربی وای جی او آی جی آی او لگل خاتونه که یوتیوبر و ماویکی که مدستی با کار کرده دیوید لرگی کار کنی و خوی بناسینه تو هوشیاری به کمالگاتا بلاب کرده امرو گفتو گوده که این لسر وی که آیا رخ راوی که که بلند چون کرده که بوی که دستی گنجان بگیره تو هاو کاری گنجان بکرد و پیان بگیرد و کار کنی ام یوتیوبره تازهش چون دارد. وینری پروگرامی هم رو مامن. زور بخیر بن. که که بلند زور بخیر. خد کشم بخیر بید. خوشحالم که برای کل منن. ایم جروا. دمید سرطا با و دست بیابکم خاتو کشم با لبروی یادی ایتر روژی جیانی افتانو روژی خوامانو تو زیل موادیت دست بیابکم. دمید بزنم چون بو بید خوش بو بیتن نو که ایکی میو که سوشیل میدیه. سرطا زور سپاس دانکم بام درفتی که پتانیه پیشتر دستم کرده بود به ایشی یوتیوب لارگای ولوگ و چالنجا بلام که بام درکوت لم کاری از سرکوتو نابم یعنی هیچ سودگ نگیرم تنها سیر کردنه که هیچی تر هیچ سودگ نگیرم با او کسی که سری ویدیو کاکا بایا برارمیا که پیامک بگیرم که سودگ بگیرم با او کسی که سری ویدیو کاکا لحفه دوی دوزار و بیستو دو یکم ویدیوم بلاو کرده و لسر احمل کردم زور باشه سرکه یوتیوبی پیتوایا کاری یوتیوبری کاری که لیسته در زور خواستی لسه رو خلکانه که زور حالاین ببین به یوتیوبر کاری که باشه؟ تارا دیگ باشه جگل یوتیوب لسوشال کنی کر بلایو کنی ولی اینستاگرام ولی فیسبوکو لسنابچاتیش رو جانه لگل منه بابتا کنی تو هوشیاری زیادر؟ بله زور باشه بگو من کاری کنی ایو پیکوه چون یکتر تان ناسی و چون دستان کرد بکاری که اینو پیکا و بکره خرابی ایوا چون توانی تان پال پشتیم خاطورم کرد سرطا ایواری زور بخیر به جاره کیتر سپاس دارم کنال سینمایی دان باش بیر ایواری شتا خودتان درسی و با رای سو با سر جم کرمندان دخوازم زور سپاس و اوشمان بیرنه چه بعد و اینال مفتان خورا و امرو روشتی مرسا پیروز بایی خوام نسل جمع افرادان و ایوی برغزو و افرادانی رخ رای وای جوی خوام من بالی رو گلیمانی نکن پیروز بایی لیکم ایوی لشتاقی تن درستان با خوازم حدیثان با کریون حدیثان با کریون اشرا با شنن دیست ایوی لشتاقی با ملکتان دخوازم سرطا اما رخ رای وای جو رخ رای بشینی و دولتی ها که وای لشان زبولات لقیه و اندامیشی ها رخ رای وای جو کردکات با یعنی متیدانی گنجان و لوان که لم کمالگاه ده بصراحت گنجان پیوستیم بایی که هاوکاری بکرین و کاش ما خانشه که لو برزانی که پیوستی بایی هاوکاری بکرین که خواهنی کاری که خواهنی پیشتی که پیوستی با رز ده ایشکی بگرین و هاوکاری بکرین سرطا ناسینی کاش ما خانش در رای قطاب خانکوی بو که لو کمال کارو چراشی من هبولی و لو رای ناسی منو پیمان خوشی ماش هاوکاری بکرین و ایشکی برو پیش بری دستم خوش بسید که تو بین پیما به رخ راوکه یا اوک پیشتریش بسید کرد رخ راوکه دستی گنجا نگرید حوالا یا بایی که خواهن بدوست نوا لو بواری که پیان خوش سرب کون جگه لکشم خان والین هاوکاری چند گنجتان کردو یا لما هاوی دروز بونتان علیره زلی خان رخ رای وایجو تقریبا دو با سه سال روا که ها بردامی خیلی کار کنیدی لما هاوی کار کردنی دا خدمتی که زور بگنجان کرده ولی همون روی کوه و همیشه رخ رای وای جو در کهی بو همو گنجان و لوان کرده ویا کوه بیه و خوانی پیشیک بیان پیش که بوی که خوی درست کنیم هاو کهی دبین به همو شیه وی و ل کارو چالاکی پیش من دا کمال زور لگنجان با کچو با کرا اسفاده از زور ل چالاکی که من کدوم نمونه چالاکی که چند نمونه که دو باس بکنم بابتی دوری دلایکی و صالون خیاطی من با کرا تو کبابی برام برم کسانه بر جایی دکنو ولا کوتای دا شاده ندرید دتو مخان دکان دم دور بن خوان ایشو کسابتی خو یان کاته جګلوی کلا بوار سوشل میډیا خدمت یانه کن او هلی کاری شان بوار خسن رخ رای وای جو یزره خان بر دوام بو همو چینو تو جګ لګل همو چینو تو جګ خو د گنجینه اما جیم خدمت کدن ګرنګ ویم تو خدمت به کوملګی خو ما وګینین په تایبتی کوملګی کوردواری خلکی کوردستان خو ما توانین خدمت کتاب کوین تا گنجکان من او رجبینی کنا کوملګی هه بتوانی اګلانی کمن توانین کمی کینوا لاني كم ثاني شهر سريع بكين دستان خوش بسر كتب بابا سلا باري سوشيال ميديا بكين كي
تاراده کی باش کاری تا کن بونمونه لگل خاطو کشمه اهل تنها کو یوتیوبری کینه هوشیاری بلاو کنه سوشیال میدیا لیست ده کرانو یکی زوری هیله ناو کمالگه او به بکاری هنر یکی زوری شیه که تنانت استو تمن نزانید چون هول تنده و لناو سوشیال میدیا بجور یک کار بکن که هوشیاری برس بکنه من لێرە دەڵم بەداخەوە کە سۆشیال میدیا لە ئێستا لە وڵاتی خۆماندا بە تایبەتی لە ناوچەی عێراقدا بە شێوازێکی زۆر زۆر غەڵەت بەکاردەهێنرێت یعنی دیقەت بە ئەو کاردانەوەی کە لە ڕێی سۆشیال میدیا ڕوودا بە تایبەتی لە بەشی عێراقدا زۆر زۆر بەغەڵەت بەکاردەهێنرێت ئێمەش وەکو ڕێکخراو بە بابەتی کۆمەڵێك کۆر و سیمینار و هاوشێوەی وەکو کاشمان خان کەوا لە ڕێی کۆمەڵی ڤیدیۆیەوە کە توانێتی دەورێکی زۆر زۆر خۆی لە کۆمەڵگای دروست بکات و کاردانەوەیەکی زۆری بکە بەم شێوەیە بتوانین ئێمە چۆن دەڵێ بابی سۆشیال میدیا بە شێوازێکی کە بەکاربهێنرێت کە بە شێوازە دروستەکەی بەکاربهێنرێت وەکو وڵاتانی تر بەڵێ بێگومان وایە خاتوو کەشما لەگەڵ بەکارهێنانی سۆشیال میدیا و ئاوا دەرکەوتنت چی گۆڕاوە لەگەڵ لە بابڵێن ژیانی تۆیە بەڵام ئێستا کە ئیتر هاتوویتە ناو بواری سۆشیال میدیا بێگومان خەڵکانێکی زۆر ئەتناسن گوێت لێ ئەگرن بەتابەت مابەتدەم بابەتەکانی تۆ بابەتی هۆشیاری بێ و کەسانێکی زۆر هەن کە گوێت لێ ئەگرن یعنی ئەم ناسینەی خەڵک بۆ تۆ چی ئەگۆڕێ لە ژیانی تۆیە پێت خۆشە ئاو بەو جۆرە خەڵک بتناسێ هەروەک ژیانی ئاسایی خۆم وایە شتێکی وانە گۆڕەوە چونکە تازە پێت خۆشە بە ناوبانگتر ببی بله لحول بو آیا و ارولا حول بو آیا و بخوانه کرد امه بگم آسته که بو راگند کاری بخوانم زور باشه یعنی خولی او تی بیتن آراگه بله زور باشه سر که تو بی اصلا قناقی خواندنی؟ بله زور باشه خب های سوشیال میدیا و یوتیوبری ها خوانه کرد پش بیا نخسته؟ نه والا لکل خوانه که و یوتیوبری ها که شکر خیاتی شکم واو ماشالله و که بلنج با پاپشتیک با گنجان که یعنی شانازی پیواکم سرکوتو به دستی خوش به گمان اگر چی پال پشتی گرنگه بلان بونی خود و او ازایتی کلنا خود ده او گرنگ ترا که اگر تو خود براسی ازایتی تیانه به نتوانی بیتن او بواره و که لیسته ده بواره که ایتر زره خان کشم خانه که لو کسانی که زور توانه ای که لراده بداری هی اما ایمش هل ری برشم بالای نیک بیادم که وایم خوانی تو رکی می دانی که خوانی وی بید با راجعند کرد. هلا خواهد بود. اما هاو کاری داره. اما مواد بیدا و دیگه فهم نیله خواهم ان شالله تا کبو خونی بگ خویه. زور زور باشه سر کوتو بند دستان خوش به براسی او یکی که لو بابلین پالتوش تیانی که هر تاکیک پیوسته تی بایا زیادتر حالی بابا بایی که براسی بەت لە چەند تاکۆی کەیتەوە ئەو بابەتانەی کە خاتو کەشمە باسی لێکاڵ ڤیدیۆی لەسەر دروست ئەکات خۆتان بۆیان نەنووسن یان خۆت ئامادە یەکەیت خۆی زیاتر قسە خۆی زیاتر ئامادە خۆی زیاتر بابەتەکان بەڵام ئەوەی تێدایە بۆ هەر بابەتێک کە حازری دەکات پرسۆڕە ئێمە وەردەگرێت و ڕاستێکی ئەوەی کە خۆی هەڵی دەبژێرێت بێگومان ئەوەی کە ناو خەڵکا بڵاوە و هەر بابەتێش کە خۆی حازری دەکات من هیچ کاتێک لەسەر هیچ بابەتی کۆمێنتێکم نیاوە چونکە بەڕاستی بابەتەکان زۆر بە جوانی ئیشی لەسەر دەکات و زۆر بە جوانیش ڤیدیۆکەی دەکات و کە ماتەوەی ڕاستەوخۆ بە بی ئەوەی سیری بکەین بڵاوی بکەینەوە زۆر باشە کاسە کچێکی ماشەڵڵا وریە سەرکەوتووبی زیاتر حەزەکەی لە چ بابەتێک بنووسی یعنی من بەڕاستی ناڵم هەموویان بینیوە چەند ڤیدیۆیەک دەم سەیر کردووە زیاتر دیقەتم لەوەیە کە بۆ دەربڕین زۆر باشە بۆ ڕەنگە بۆ داهاتش بۆ ڕاگەیاندکاری هەزۆر باش بێ حەزەکە زیاتر لە چ بابەتێکەوە هۆشیاری بڵاو بکەیتەوە ئەو بابەتانە کە لە ناو کۆمەڵگا زۆر دیارە کە بۆ تا ئەو ڕێگای کە کەسێکە چێتە سەر ئەو ڕێگا بە هەڵا ئەمانە ئەو ڕێگا هەڵایانە چاکەین بیانێنینەوە سەر ڕێگای ڕاست بەگشتی ئەو بابەتانە هەڵەبژێری کە تەواوی کۆمەڵگا بڵێن پێویستێتی بەڵێ وتت یەکەم بابەتم چی بووە لەسەر ئیمالکردن بوو ئیمالکردن بەڵێ ڕۆژان زۆر قسە بیستێنەوە بۆ مناڵە زەممانەکەن حەسوودیمان پێبن خیانەتیان کرد ئەو قسانە ئیهمال کەین یەکەم ڤیدیۆم لەسەر ئەوە بوو ڤیدیۆی دواترم لەسەر ئەو بکە لە خوای گەورە نزیک ببینەوە ئەویش بەناو سەرچنارە کەیتەوە هەنێ دیاردی زۆر ناشری نەبینی لەوەوە ئەوم بۆ دەرکەوت کە ئەو ڤیدیۆیە بڵاو بکەمەوە کەواتە ڕۆژانە کاتێکگە چتە دەرەوە دیارێکی ناشرین شتێک کە دێتە پەرچاوی تۆ پێت جوان نییە دیکێتە ڤیدیۆ بڵاوێکی بەڵە سەرکەوتوو بیت
گرنگا هر یک لاست خویا و براستی بتواند یعنی نشرین یکان لناو ببعد حال بابا جوانی شعرکی بگو من هر دیار دیکی نشرین شعرک من خوانه خواست برو لاره بابا یا هر دیار دیکی جوانه بیت نسندینی شعرک من سرکوتو بیزور پیم خوشه که بیر لشتانه کرده تو بتمه یعنی بنیازی لده هاتو زیاتر و زیاتر ویدیو کن دروس بکید بعض لسر همو بابتا کن بکید که کمالگا پیویستیتی بله بو او هاولا نگل کد بله نه انشالله هر دیار دیگه که جوان نبه با کمالگا کمان هاولا این زیادتر لسر او کاران ایش بکی دستان خوش بید که اگه بلن لیسه دا بابلا این کمالگا انجا یکی زور خیلی که یوتیوبرین و لرگه ولوگ و لرگه درست کردنی ویدیو او بابتانا زور لب بابلا این داوکانی جانکانا چی راکک پیتوه اما گرنگا نزیره خان بگمان اگر بوشی کاش مخان که بکاریدن اش بوشی بکاری بینن بگمان اسوادی کی زوری بده به چون لیست دا خلق به تایبتی و کوت منطقی خو من بشور عراق خلق کی زور با سوشل میدیا و خریکن بله لبرو اگر بون او کسانی که واخری کی کاد یوتیوبری مو کاش مخان بتوان اون قسانی که لا کوملگا هيا بشوازی کی یم بشوازی کومیدی بشن نه بشوازی خسا کردن به هر شوازی به بتوانید کاری شواب کوا دوی له کوملگا هبیتو و خلکان جویله بگنو پیروی قصه کردن ممکن ایم با همو شیوه کاری اندکین و دلیل نشین دوی اگر هاو شیوی کاش ما خانم منی زندو آوا ها به دلیل نوی سودی کی زور زوری بکنم که دبیت درس کردنی ولگ پیما به کاتی کی زوریه به زور لاس آره ولگ کاتی اگر پاپش تیک آو ایو ان نبیت رنگ نتوانی ونیا راسته که دسته کاش ما خان او ویدیویی که اشیکا زنی خان تنها بم اتن آمریکی ساده که گل آن موبایلی کل قسطان دکه. یعنی ما هول ایوی بودنی که انشالله بتوانی کار کنی به ویدیو کنی به شوازی کوالیتی و به شوازی که واب بتوانی سپانسری ویدیو کنی موقعی باید همه دنیا ببینه. تا گو خلق کی زود استفاده لب کاتو و کسانی که شوشیوی ام به همه شو سالو کن. بگو من استله مرحله کی سرتاییان. بگو من روز بر روز سال با سال کار که برو پیشتر ابن. او لیست داد تکنولوژی به جوره که کتور روز بر روز زیادتر اتشتن او بوره کن او زیادتر توانی گرینگی بو کار که پیت خوشه. بلام امی با اسلوب کم سوشال میدیا جگر وی که کسانی که از من بینرین یا خود بکاره نرین من علانش لنا یاندا بکاره نرین که رجی کی زورو به سانسوریشه ویدیو کانی نو سوشال میدیا تا چند دبیت زیان با من دالان زنی خان اوی که لکمالگی خوبان دیبینی اننگ برازی شدیقت دا بیا کمالا کسیتی بدا خواه یعنی که شوازی میدیایی به شوازی سوشال میدیا به شوازی که زور زور نشیا بکار دینه که کمالای ویدیویی بومنه کمالا کسیتی که لمشاری خوانده لمولاتی خوانده که و سوان الله ایلنام خلکر ناسراون کمالا کسیتی با کمالا قصه کومیدی که و هیچ معنیش یعنیه یعنی ریش شری پوبجی امانو کمالا کسیتی که زور زور برس گراونه تو خلک رزی که زور زور نگره بدا خوام دلب امانه براسی من کارسات مکمالگا لیسته چینی کمالگی خوان پیویستی به وی که رنشاند کسی که رنشاند نیم کرد که سوشال میده به شوازی که بکار بینیم بلان بدا خواهی ما تنها لعنه خرابه که بکار دینیم و کلانی باشه بکار دین نه یعنی و ایشالله مشروع کن رخ راو هدف ما نوی که لقطاب خانون خوی نگاه کنه که بابتی کورو سیمینار لسر او بابتان حاضر دکین که لمکتب کنه قصه بو کورو سیمینار دکین بوی شوازی سوشال میده به شوازی که بکار بینیم شوازی درست کنیم پیدشان بده کاتا او کور خراوه کتن سردانی قطاب خانه کنه کن؟ سردانی قطاب خانه کن و زنکو و پیمانگا کنش به همه شیم زور باشه بلا بس اکلا قطاب خانه کن کنش که قطاب خانه کن او رجم مندالی تیه که براسی پیویسه و شهری تاور بگرن زنکو و پیمانگا کن ایتر تمنی کیوان هی که خوان بریاری او بن چون اچن قطاب خانه کن یا خود چون هاوکاری گفتگو خودتان باوانگین؟ راستی که لریش چند کسایتی که نو دارو کام کسایتانی که خواهن از منه کن که واتوانن لو بواره ده بتوانن خزمتی چی و کاری چوا کن که واتوانن بنابرکان تیب گینن که شوازی سوشل میده بم شوازه بکر دید و سپاس بخواه تن تجربه کشمانو بلا قطاب خانه خویندگا کنده سپاس بخواه که مکتبه کنیش ما مصاین و قطابیان پیشوازی که زورن نکنی که بو شوازه توانی بیتمن او مبسی که ویسمانه پیان بگینین که سواز بخواه کردن و زور زور باشه و اسفادی زور زوری جدک راو و ایم حولی اوش دادیم بردوان بین تاکو بتوانی او نقصانی که لکو ملگاه و که بتم اگر نتوانی بین بر رشیکین لانی کم بتوانی لانی کم کمی کنو راسته بطل نیای لما اوی کار کردن تانه دای خود لام سالی خویندن دا نزی که چند قطاب خانه توانی و تانه بچنو سیمینار رو کاریم باکن تقریبا 15 و 20 خویند نگاه دا بید که بردوامی اما هدف من اویا
چونکە ڕاستەکەی کاتی خوێندن کە ما ئێمەش ناکرێ بە بەردەوامی کاتی خوێندنیش ببن ڕاستەکەی کاتی ئیمتیحانات و تەلەبەش نابێ زۆر کاتی هێنەبگرین لەبەرەوە چەند مەکتێبێکمان دیاری کردووە هەدەفمانەوەی ئەگەر لەو مەکتێبەیە ئەگەر بۆ منە 500 تەلەبەی تێدا بێت ئەگەر لەو 500 دە تەلەبە بۆ ئیسوادە بکەم بۆ ئێمە زۆر زۆرە لانیکە ئێمەکە توانین بڵێین دڵمان خۆشەکەوە توانیمانە ڕەندانەوەیەکمان هەبێت کە کۆبڵە کەس ئیسوادی لێکردبێ بەڵام ئەوی کە زۆر ئیسوادان لێکردبێت تەنە 15 بۆ 20 خوێندنگایەک دەبێت کە بەردەوامی هاوکاریمان پێگەیاندن و بابەتی کۆر و سیمێنمان لێو کرد و ئیسوادی زۆرژیان پێگەیاندراوە دەستان خۆش بێت تا چەند پەیوەندیتان لەگەڵ توژێری کۆمەڵایەتی لەگەڵ مامۆستایان هەیە زینە خان بە ڕێکخراوی وای جی ئۆ خاوەنی کۆمەڵێ توژێری زۆر زۆر لێهاتووە و هەر ئەوەش ناوە ڕێکخراوی وای جی ئۆ لە هەموو بوارێکە خاوەنی کۆمەڵە کەسایەتیە لە هەموو بوارەکانەکەوە لە کۆمەڵگا هەیە بابەتی موزیکە بابەتی توێژێری کۆمەڵایەتیە ئیتر هەرێک و بۆ منە بابەتی دەوری دەلاکی و ساڵن و خیاتیەکە ئەمە هەرێک و کەسایەتێکی خۆی هەیەکەوە هەڵدەسن بەفکارانە وای جی ئۆش کۆمەڵی توێژێری لێهاتووی زۆر زۆر باشی هەیە کەوا کۆمەڵە کەسەتی ناو خەڵکەکەوە خەڵک گوێ لە قسەکانی ڕادەگرێت و کەوا چۆن دەڵێ قسەکانیان کاریگەری ناو کۆمەڵگادا کەواتا ئەو کەسانە سوودیان لێبینن بۆ ئەوی کە بۆ من ناچنە قوتابخانەکان و لەگەڵتان بنیازن لە داهاتوە خاتو کاشمش ببن ئیتر وا بۆتە یەکێک لەو کەسانەی هۆشیاری بڵاوکاتەوە شانسی خۆی ڕاستەکەی ئەم چەند ڕۆژەی پێشوو قەرار بوو ئەمڕۆ لە زانکۆی کۆمار لە سلێمانی کۆمەڵی کاروچالەشمێنم کاشمەخانی ژێگولانی کە بەشداری کا بۆی کە وەکو یوتوبەرێک لەوێ کە لە دوانێکی خۆی بدات و کۆمەڵی ئامۆژگاری خۆی بگێنێ بەڵام ئیتر بۆی بایکۆتی خوێندنەوە ڕاستەکەی نەگونجا ئمە بەڵێن ئەوەی پێدەین دڵنیان بەلەوە کە لە هەر کۆڕ و چالاشیە کە پێویست کە ئێمە لەگەڵ خۆمان دەبین و بۆی ئەو ڤیدیوانێکی هەیەی لە ڕێک قسەکەنیش ڕاستە خۆ بە خەڵکی بگێنێت ئەمە زۆر باشە بێت واکە کە تۆ زیاتر متمانە بە خۆت پێی زیاتر ئەو متمانەی کە خۆت هەتە بە خۆت زیادی کەی ئەگەر نابێ گومان تۆ ئەگەر متمانەت بە خۆت نەبێ ناتوانیت دەست بۆ کارێک ببی بەنیازیت بۆ داهاتوو یعنی چ کارێک بکەی ببیتە چ کەسایەتێک وەک پێشترش باسم کرد بۆ ڕاگەیاندن کار نە مەبستم ئەزانم پیشەکەت ڕاگەیاندنەوە پێت خۆش بچیتە ڕاگەیاندنەوە بەڵام وەکو کەسایەتی خۆت خەڵک بچی بتناسێ هەر یوتوبەرێکی یاخۆت بۆ منە ڕاگەیاندن کار یاخۆت کەسایەتێک بی کە خەڵک ئێستا بۆ نمونە جۆرەها کەسایەتی دروست بووە ئەمە مۆدێل لە ئەمە بەڵاس یوتوبەرە فلانە ینی ئەو حەزی خۆت خۆتت هەیە کامەیانە لە ئێستا هەر یوتوبەرەکە ئەگەر بگەمەوە خۆبنی کە خۆم هەمە ئەو کاتە ئەپڕیانەکە لەسەر ڕاگەیاند کارەکە ئەنی هێشتا یەکلایت نەکردێتە سەر کەوتوبی یوتوبەری بێگومان ئەرکێکی تاڕادەیە گرانی هەیە تۆ بێ ئەو ڤیدیوانەی دروستی ئەەکەی تێکستەکە دووشەکانت تەواوی بابەتەکە چیرۆکەکەی لەگەڵ کۆمەڵکای کوردیا بگونجێت دوای بڵاوکردنەوە ئەرکی ڤیدۆکردنەکەی یەکێتە سەرشانە دوای چنێک ئەبێت چاوەڕوان بیبزانی فیدباکی خەڵک چیە لەسەرت وایە تا ئێستا و فیدباکی بۆ تاهاتوو چۆن بووە تاستا زۆر باش بە بەس ڕخنەکان ئەوەیە تاستا هاتووە بەس لەسەر فلتەر بۆ کە فلتەرمان بەکارهێناوە لە ڤیدۆکانە باشە کەواتە توانی بۆ داهاتوەش نەیەڵی وەنیە ماشەڵڵا خۆت خاوەنی ڕوخسارێکی جوان و نازکی وەڵڵا فلتەرت نایە لەگەڵ کاک بەڵێن بەتمان ئیشەڵا هاوکارێکی زۆر باشە بێگومان یەکێکیش لەو دیارتانی ئێستا هەیە ئەم فلتەرێکە کەس کەس ناناسێتەوەفرەتان بەخوا پیاوانیش بەکاری هێنن بەڵام ڕێژەکە ڕەنگە لە ئافرەتان زیاتر بێت ئەگەر چی من نازانم ینی ڕوخسارێکی ئاوە جوان پێویستی بە فلتەر نیە خۆی فلتەری شەوانی بەکارێنن بۆی ئاوەیان ئافرەتان خۆی هەمی جوانن هەمیان خۆیان جوانن بەڵێ پێویستیان بە فلتەر نیە بەڵامی تر چۆن دەڵێی بۆ ئەوەی کە خۆیان بۆ شێوازە مرتاحن بۆ شێوازە کار دەکەن ڕاستە خاتوو کاشما کەواتەی تر بۆ لەمەوە دوای ئاواز لە فلتەری هێنیت وانیە ئیشەڵا پێت خۆشە ینی لە داهاتووە کاتێککە ئەتبینن پێت بڵێنەوە ئەو کچەیە کە هۆشیاری بڵاو ئەکاتەوە یاخود پێ بڵێن بنونە کەسێک بێتە لات پێت بڵێت تۆ فلان ڤیدیۆت کرد من لێەوەی فێر بووم لەو ڤیدیۆی تۆ بنونە هۆشیاری وەرگرت بەڵێ بەڵێ دوێنێ شەو نامەیەکم بۆ هات زۆر زۆر یعنی پێلاو خۆش بوو دەستم کرد بە گریان بۆ کوڕێکی گەنج بوو نامەی بۆ ناردەمووتی تۆ ئەو کەسێک کە لە بەرنامەکەی کورساتا بووی تم بەڵە وتی لە ڕێگەی ئەو ڤیدیۆی تۆوە لە ڕێگەیەکی زۆر زۆر هەڵا گەڕامەتەوە وتم منیش هەر ئەوە مەوێ وتی ئەمە ببم بە هاوڕێیەکتان لەناو ڕێکخراوەکەشە ئەمەش بە خۆشحاڵیەوە ڕەزامەند بووی لەسەر ئەو بڕیاری خۆی
ولا رجاكي هلا قران ما نوكر ما نسر رجاكي راس دستان خوش بيبي كمان هر فيتو يك هر كاري كاري كي طاوي قبل سر كمال جا جبا تشاك بيا بخرا بويا سواز بخاك اي ورا جاكتا هل شارتو او كساني كبيان خوش بين النار اخرا وكي يوم كار كان زيات البرو بيشو بتن ابي تشيب كان زين خن او كساني كي تنور اخرا ما امر اخرا ما نوك بتم اخرا هم كدر كرا بروي هم كسكا وهم تشين توجكا و هر گنجی کیش پی خوشو کوکاش ما خان کوا خو برز پی دیو وانه کردوا پی ما خوش ما همو کد هاو کای تای یاندکین لیس هم رخ را و قوت مکربو او دکین کباب توانی جی د کینو دوسین کوا لمس د می ټکنالوژیا او جنګالی کلو ام بولاته هي دور کیتو کپتان کسی کی لیا تو سر کو دی درچیا و همیشه ما کو رخ را کربو دکین کباب توانی گنج کمن به شواز یک دروس پکین کوا لکم الگات ک دیار بن کوا خلکان کی زوز استفاده لپکا ودش معنی من لر امکان لی برستان دلم هیوادارین هر نگ رخ رایوای جیو اما رخ راو تنها نه و که حالا سه کار انجام داد هدفی اما او آموزگارش من به همون رخ رایه که کارو سالهایی دکاد بتوانی خدمت با کمال گاب گین یتر شر گرین نه ونی رخ رایوای جیو به هر رخ رایه که یتر بیا گرین گوی بتوانی خدمت با کمال گای خمام گینین لذای خمام کمال کسی سواد هنده کام بده خوا هر نبروجه کوا روز هشتی مرسا دونه که حالتی که کشنه که بنای ماریا خانو که ورویده براسی ما زوج جیل دلتنگیه و من اما دگران و براسی که با کمتر خمیر رخ را و کم متعبتی رخ رای افرادان که واهو کاری که امسبب من براسی رخ را و کم پیوسته خواه نقل کمال گای کردیا را را بینن یعنی براسی پیوسته با شوازه خومن کارو چلاشه کن با شوازه اموشگاری کمال گای خومن بگین که نقل دابونری تا و نقل راست کمال گای دابونری تی پیشو لگل سه فرقیه بلان بتوانی نقل کمال گای خومن بگون جنین همیشه رئیس دو خلیانه کن که واقع جنگان من هیتی. اما کمال جنگان من خوانی کمال خوانن که بداغه هیچ کسی نیا و کاریم که من لیرا و کره خرای وای جوی بالان به همه کسی دادن هر کسی خوانی خلیا که پیشی که پیشی با و کاریا پیشی با سپانسره اما درگام من کرای هتاق او هتاق آشون نگلا دبین که واقعی پیشی پیتیو که دقت لود کی خون دستان خوش به سر کوتو بن به من گرینگ کره خرای کن رولی یعنی او رولی خوان هبی کبون منه ناو کن و کره خرای کن حالی گرتو حدی خوی بیاب بن زور زور با خیر بن زور خوش حال مون رولی کل من بود بیام خوش زور سپاست کم دو اوتی تو شور گرم که بلن دو اوتی خوی بود ولی دو تم اوه که دو لگن جان که او شت خرابانه او ویدیو خرابانه قبل از کنوا بیکن به هوشیاری کو بیگانن و زور سپاستان که این بوم در فتی که پتانی خوش حال زور بخیر من امش خوش حال بین یو آدارم سر کوتو بنو لب لی بالا هفتم بین ما زور بخیر بین زور سپاست و بخیر بین دوباره عزیزان خوش بستانی کنال سلیمانی پروگرامی امرو من حتی کازایی تا پروگرامی که شد